ئەنجومەنی زیندانیە سیاسیەکانی ڕۆژەڵاتی کوردستان دوازدەی جۆزردانی وەک ڕۆژی بەندیە سیاسیەکانی کوردستان ناودێر کردووە. لە دوازدەی جۆزردانی ساڵی 1362 هەتاوی بەرامبەر بە دووی ژوئنی ساڵی 1983 زاینی جەلادەکانی ڕژیمی کۆماری ئیسلامی ئێران لە شاری تەورێز لە تاوانێکی کەموێنەدا 59 لاوی مەهابادیان کە ماوەیەک بوو بە تاوانی هاوکاری لەگەڵ ڕێکخراوە سیاسیەکانی کوردستان دەست بەسەر و لەژێر ئەشکەنجەدا بوون بە کۆمەڵ ئیعدام کرد. ئەو 59 لاوە کە ژمارەیەکیان تەمەنیان لە خوار 18 ساڵیش بوو، بێ ئەوەی لە دادگایەکی ڕاستەقینەدا محاکمە بکرێن، بێ ئەوەی پارێزەریان هەبێ، تەنانەت بێ ئەوەی دەرەتانی بەرگری کردن لە خۆیان پێبدرێ، بە سزای ئیعدام محکوم کران و لە دوازدەی جۆزردەندا حکومەکەیان لەسەر بەڕێوە بردن. جگەلەوەی تەرمەکانیشیان نەدرایەوە بە بنەماڵەکانیان، هیچ کات شوێنی شاردنەوەی تەرمە ئاژن ئاژن کراوەکانیان ئاشکرا نەکرا. پێشنیاری ناودێرکرانی ڕۆژی ئیعدامی بە کۆمەڵی 59 لاوی مەهابادی وەک ڕۆژی بەندیە سیاسیەکانی کوردستان لە زۆر بارەوە پێشنیارێکی بەجێیە، چونکە ئەو 59 لاوە سەر بە ڕێکخراوێکی سیاسی دیاریکراو نەبوون و لایەنگری ڕێکخراوی سیاسی جۆراوجۆریان لەنێودا بوو. هیواشیان تێدا بوو کە لایەنگری ڕێکخراوێکی سیاسی دیاریکراو نەبوون و تەنیا نەیار و بەرهەڵستکاری ڕژیمی درەندە و کوردکوژی کۆماری ئیسلامی ئێران بوون. جۆری گرتن لێکۆڵینەوەیان لەژێر ئەشکەنجە و محاکمەکردن و گیانلێئەستاندنیان، هەروەها ونکردنی تەرمەکانیان و شوێنەواری تاوان بەرامبەریان نمونەیەکی دیار لە هەڵسوکەوتی ڕژیمی کۆماری ئیسلامی لەگەڵ ناڕازیان و نەیارانی سیاسی خۆی لە بەندیخانەکانیدایە. ئەو پۆلە گەورەیەی لاوانی کورد نمونەی بەچۆکدان نەهاتن خۆ بەدەستەوە نەدان و بەرگری کردنی سەربەرزانان لە ئامانج و داخوازە نەتەوەییەکانی خەڵکی کوردستان بوون. ئامادە بوون سەردا بنێن بەڵام سەردا نەنەوێن و بەم مەرگە سەربەرزانیان بۆ لاوانی کوردستان بەگشتی و بە تایبەتی بەندیە سیاسیە کوردەکان بوون بە سەرمەشق و نمونە. حزبی دیموکراتی کوردستان وێڕای پێشوازی و پشتیوانی لەم ناودێرکردنە بە ڕێزەوە یادی ئەو 59 لاوە شەهیدە دەکاتەوە. ئاشکرایە هەم بەر لە تاوانی دوازدەی جۆزردانی 1362 کۆماری ئیسلامی ئێران زۆر تاوانی لە دژی لاوانی کوردستان و بەندیە سیاسیە کوردەکان ئەنجامدا بوو، هەم دواتر و لە ڕاستیدا هەتا ئێستا لەسەر بەندکردنی لاوانی شۆڕشگێڕ و ئازادی خوازی کوردستان و لەداردان و گیانلێئەستاندنیان لەژێر ئەشکەنجەدا بەردەوام بووە. ناودێرکرانی ڕۆژی دوازدەی جۆزردان وەک ڕۆژی بەندیە سیاسیەکانی کوردستان ئەو دەرفەتە دەخولخێنێ کە لەم ڕۆژەدا بەڕێزەوە یادی هەموو بەندیە سیاسیەکانی کوردستان لە ماوەی زیاتر لە چوار دەیە دەسەڵاتی شومی کۆماری ئیسلامی و ڕژیمی پەهلەویدا بکەینەوە. لە ئاست خۆڕاگری و تێپەڕکردنی ساڵانی تەمەنیان لە تاریکخانەکان و ئەشکەنجەگاکانی ئەو ڕژیمە و ڕژیمی پێشوو و بەختکردنی گیانیان سەری ڕێزدا دەنەوێنین. هیوادارین لەمەو دوا دوازدەی جۆزردان وەک ڕۆژی بەندیە سیاسیەکانی کوردستان ببێتە بۆنەیەک بۆ ئەوەی هەموو لایەکمان چە وەک حزب و ڕێکخراوی سیاسی چە وەک ناوەند و دامەزراوەی بەرگری لە مافەمرۆییەکان، هەروەها وەک تاکێکی کۆمەڵ ئەرکەکانی سەرشانمان بەرامبەر بەندیە سیاسیەکان و بنەماڵەکانیان و بیرخۆمان بێنینەوە و هەوڵەکانمان بۆ بەرگری لەوان و ناچارکردنی ڕژیمی ئێران با ڕەچاوکردنی ڕێوشوێنە جیهانیەکانی پەیوەندی دار بە بەندیە سیاسیەکان چڕتر بکەینەوە. پێویستە هەڵمەتی پشتیوانی و هاودەنگی لەگاڵ بەندیە سیاسیەکان لە نێوخۆ و دەرەوەی کوردستان ئەوەندە شوێندانەر بێت کە نەک هەر ڕۆڵەبەندکراوەکانی نەتەوەکەمان، بەڵکو دامو دەزگا پەیوەندیدارەکانی ڕژیمیش هەست بەوە بکەن کە بەندیە سیاسیە کوردەکان خەڵکی کوردستانیان لە پشتە و لە ئاست چارەنووسی ئەوان
خویان با ارکدار دزانن. حزب دموکراتی کردستان لمبونه دا پابندی خوی با ارکو برپرسیاری تیکانی لپیوندی لگال برگری لبندی سیاسی کانو. گیندنی دنگی اوان بناوندو کورو کاملا مروف دوستکانی جیهان دو پات دکاتوا. آمده خوشمان را دگینین با بشدار یکی شیل گیرانه تر لهر تشنه هولو تکوشانک لکردستان و دروی ولات به مبستی پشتیوانی لبندی سیاسی کردکانو گوشار خستن سر کمر اسلامی ایران با آزاد کردنیان. برزو برز به یادی 59 لوی شهیدی مهابادو همو بند کراوانی سیاسی شهید. سلاو لبندی سیاسی خوراگرکانی کردستان هما دیارکانی خباتو خوراگری نتوی کرد برانبر رژیمی دیکتاتوری کمر اسلامی ایران. بردوامی و سرکوتن با خباتی آزادی خوازی لکردستان و ایرانو به هیوای و دیهاتنی آمانجا پیروزکانی بندی سیاسی کن. حزبی دموکراتی کردستان دفتری سیاسی 12 جوزردانی 1401 هتاوی.